بەشۆرایی چاوی قەبر پەرستان، قەبر پەرستان و شەخس پەرستان پێیان ناخۆشە بڵێ یەخوا بپەرستە، یعنی تەشبیهات نەبێ، وەکو مشریکەکانی قورش. ئەجەعەل ئالیهەتە ئیلاهەن واحیدا ئین هاذا لەشەیئون عوجاب. چۆنە بێ کاکە؟ وەڵڵاهی کەسی وا هەیە ئەنێ وەرە بڕۆ لەو بانۆ من خۆمە کەمە خوارم، من هاوارەکەمە شێخ عەبدولقادر گەیلانی، تۆ هاوار بکە یا ئەڵڵاه. بزا کامەمان ئیسمان بەسەرا دێ، ئەوە نوقسانی نییە ئەی دەنە پاڵ خوا، توخوا نوقسانی نییە ئەوە بۆ خوای گەورە. ئەلێ تۆ هاوار بکە خوا، من هاوارەکەمە شێخ عەبدولقادر گەیلانی، یعنی ئەم بەخەوەترە لە خوا. ئەی مشریک چییە؟ ئەی شەریک بۆ خوا قەراردان چۆنە؟ خۆ نە شاخی هەیە و نە گوێی هەیە. من بانگەوازی جەنابتان ناکەم بۆ ئەوەی بەیانی دەنگم بدەنێ لە پەرلەمان کورسیم بۆ بێت، نە بە خودای مبارەکیان بێ، ئەوانەمان ناوێ ئێمە. من بانگەوازی ئەوە ناکەم خەڵکی بێت پارە و دینار بداتە من. والله لا نريد منكم جزاء ولا شكورا، بس خدا لماني قبول بكا. ندعوكم الى الله، والله هم غمي اهل السنه شون كوتوي بيغمبران او يا خلقي لخرابه ولا بدروشتي دوره وبكونو ريغا خوا بكرو بسنا او بهشتفانو برينو. والله او دعويه